لە حادیسەی ئیفکا کە بیستوتانە، هەندێکتان خوێندوتانەتەوە، کە وتیان نعوذ بالله حەزرەتی عائیشە خێزانی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام لەگەڵ سەفوان کە سەحابیەکی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەستیان تێکەڵ کردو و زینایان کرد. ئەو مەوزوعەش تەبعەن زۆری تەئسیر لە پێغەمبەر کرد عەلەیهی سڵات وسلام، تەئسیری لە عائیشە کرد، لە باوکی عائیشە کرد کە ئەبوبەکری سدیقە، لە موسڵمانان کرد، حەتا عەلی کوڕی ئەبی تالیب فەرمووی ئەی پێغەمبەری خوا، خۆ ئافرەت زۆرە گەر هەر تۆ ئەوت بوێ با بڕواتەوە ماڵی کەسوکاری. ئەو ناڕەحەتیە تەبعەن ئێستا هەر یەکێک لە ئێوە هەست بە ژان و ناسۆری عائیشە ئەکەن چونکە ئێوە ئافرەتن، بەڵام ئێمە ئێستا هەست بە ژان و ناسۆری ئەبوبەکر و پێغەمبەر ئەکەین عەلەیهی سڵاو وسلام، چونکە هەر یەکە لە عونسوڕەکەی خۆیەوە تەماشای ئەکەن. پیاوێک گەڕایەوە ماڵی خۆی، شەو دانیشتبوو لەگەڵ ژنەکەیا قسەی کرد، ژنەکەی پێی وت وتی ئەرێ تۆ ئەو مەوزوعەی عائیشەت بیستووە؟ پیاوەکە فەرمووی بەڵێ بیستوومە، جا تۆ ڕەئیت چیە بەرامبەر بە عائیشە؟ ئافرەتەکە وتی واللە هی اطهر منی، وتی وەڵڵاهی عائیشە لە من پاکترە. پیاوەکەش وتی واللە صفوان اتقی منی، وەڵڵاهی سەفوانیش لە من بە تەقواترە. ئەوە قسەیەکە ژن و پیاوێک کردوویانە و شەوە و بە درێژایی شەوەکە هەزار قسەی ترە بێت. بۆ بەیانی کە هاتنە مزگەوت بۆ لای پێغەمبەر علیە الصلوە والسلام وەحی هاتبووە خوارەوە مەدحی ئەو چرپە چرپەی ئەو دوانەیە کە لە سورەی ئەحزابا فەرمێ وظن المؤمنون والمؤمنات بانفسهم خیرا. موسڵمانان پیاو و ژنیان گومانی باشیان هەیە بەرامبەر بە یەکتری، قورئانێکیشە و هەتا ڕۆژی قیامەت هەر ئەخوێنن لەسەر ئەو خوشکە موسڵمانە و ئەو پیاوە موسڵمانە کە مەوقیفیان ئاوا بووە بەرامبەر بە موسڵمانان. لەبەرئەوە تۆ ئەگەر داخلت پاک بوو سلوکی دەرەوە زۆر جوانە، ئەگەر ئیمانت بە قوت بوو تۆ حەرام ناخۆی، ئیمانت بە قوت بوو نایەڵی قژت دەربێ، ئیمانت بە قوت بوو ئیلتیزامت زۆرترە، ئیمانت بە قوت بوو درۆ ناکەی تیا، حوسنی زەنت بوو موسڵمانانت خۆشەوێ، هەموو شتێکیان بە چاکە بۆ لێ دەبی. هەتا ئیمان لە ناختا زیاد بێ سلوکی دەرەوەت باشتر ڕێک ئەخات.